بەشداری چەندین کاندیدای دموکرات بۆ سەرۆکایەتی هەڵمەتی ڕەکەبەری بۆ دەنگدەران زۆر گەرم دەبێت. دەتوانین لەو خەباتەدا سەرکەوتوو بین. هیوای گەورەتان هەبێت. بەسەختی خەبات بکەن و سەرکەوتوو بن. سناتۆری ڤەرمنت کە خۆی بە سۆسیال دموکرات دەزانێت لەم دوانەدا تێکەڵبا کاندیداکان بووە. هەڵمەتی ئێمە بۆ پێکهێنانی حکوومەتێک و ئابوورییەکە نەک بۆ چەند کەس بەڵگو بۆ گەلێک کەسان بێت. کاندیدێکی دیکەی دموکرات لە هەوڵی پلانی نوێ بۆ ژینگەدایە. And I am so incredibly excited that رادە بەدەر خۆشحاڵم کە هەوڵ دەدەین ئەو وڵاتە بۆ داهاتوو بگوازینەوە و نامانەوێت لە ڕابردوومان دا چەقبەستو بین. بەڵام جەختکردنی دیموکراتەکان لەسەر پلانەکانی ژینگە باز لەسەر دەوڵەمەندان و بەرفرەوانترکردنی بیمەی تەندروستی وای کرد و کۆمارەکان و سەرۆک ترامپ بەرهەڵەستی ئەو پرۆگرامانە بن. هێشتاش کەسانی وا هەن کە دەیانەوێت لێرە لە ئەمریکا سۆسیالیزم دابمەزگێنن. جارێکی دیکە پێتان دەڵێم و با جیهانیش گوێلێم بێت، ئەمریکا هەرگیز نابێتە وڵاتێکی سۆسیالیستی. هەرگیز. سەرۆکی ئەنجومەنی نوێنەران دەڵێت بوونی دەمەتەقەیەکی ئازاد تایبەتمەندی پارتی دیموکراتە. بەخێر بێن بۆ پارتی دیموکرات. ئێمە ئەوە نین هەر کەس هەرچی گوت پشتڕاستی بکەین. نابینە پاشکۆی کەس و هەر کەس ویستی بێتی پێشەنگی پارتەکە بێت ئەو تایبەتمەندیەی نەبووە. ئێمە فرەچەشن و یەکگرتووین. دموکراتەکان لە ڕابردوودا جیاوازی ئایدۆلۆژی و کێشەی نوێ خۆیان هەبوو. The humorist Will Rogers said it best. لاینی جۆرە و جۆر لە پارتی دیموکرات دا هەیە. یەک، دوو یان سێ کاندید نوێنەرایەتی هەموویان دەکەن. دەنگدەرانی دیموکرات بە دوای ئەو کاندیدانە دادەگەڕێن کە تایبەتمەندی دیاریکراویان هەبێت. گەنج و پێداگر بێت و توانای پێویستی هەبێت وەڵامدەری گرفتەکانی وڵات بێت. ئەوان بە دوای کەسێک دادەگەڕێن کە هاوشێوەی دانۆڵد ترەمپ نەبێت. جێگری پێشووی سەرۆک جۆ بایدن و شارەداری پێشووی نیویۆرک مایکل بلومبرگ هەردوو لە داهاتووی نزیکدا بەشداری هەڵمەتی سەرۆکایەتی دیموکراتەکان دەکەن.